یەکێک لە ئاماژە سەرەکیەکانی ژنۆلۆژی سەرڕاستکردنەوەی مێژوو و چارەسەرکردنی کێشەکانی سەدەی 21 لە ڕێگای زانستی ژن، لە ڕێگای شۆڕشی ژن و دواتریش دامەزراندن و داڕشتنەوەی بناغەیەکە کە باوەڕی بە یەکسانی و بنەما باڵەکانی توانای ژن هەبێت. ژنۆلۆژی لە هەناوی کێشەکانی کۆمەڵگای کوردییەوە سەری هەڵاوە. ئەمەش واکات کە جیاوازتر بێت لە بزوتنەوەکانی تر کە هەیە. و ئەم هەوڵانەی ژنۆلۆژیش هەروە لە ئاسانی نەهاتۆتە بوون دەرەنجامی لێکۆڵینەوە تێڕامانێکی ئیچکار دوور و درێژە و خۆشبەختانە توانیوێتی کە بێت بە هاوارێک بۆ هۆشیارکردنەوەی ئەو ماتەوزە و ژوێرەی کە لە دەروونی ژنی کوردا هەیە و مێژوو شایەتە کە سەدان و هەزاران داستانی قارەمانێتی ژنی کورد سەر ئاشنابوونیان لەگەڵ دیدی ژنۆلۆژیە فەراهەم بووە. بەڵام هێشتا ئێمە لە قۆناغەکانین کە بتوانین بە ئاسانی پاڵێن و ئەرخایەن بین لە بابەتەکە و پێویستمان بە هەوڵی زیاترە. هەر بۆیە ئەگە بڵێن کە هەم ژن پێویستی بە ژنۆلۆژیە، هەم ژنۆلۆژی پێویستی بە ژنە.